چی ڕووی یا بە دیاریکراوی لێرە؟ وەکو ئەڵێن کە بیستوومانە ئەڵێن ئیزوگام کراوە. وەکو ئەڵێن کە ئیزوگام کراوە، هیچ هەلومەرجێکی تەندروستی نەبووە. ئیشەڵا خوای گەورە قەرەبووی ئەم لایە بکاتەوە. ئەم کۆمپانیایە، ئەم کۆگایە؟ ئاگا من کۆگای ئێمە موادی ئەوەلی تیا بووە، وەکو بابەتی کارتۆن و سلیفۆن و قاپ و ئەو موادانەی تیا بووە. ئەمە زەرەرەکانی چەنێ بووە؟ زیاتر لە ملیۆن نیوێک دۆلار ئەبێت. ئەمە بە سەرەتا ئاگرەکە لە کوێ کەوتەوە؟ سەرەتا ئاگرەکە لە کارگەیەکی تەنیشتی ئێمەیە کە هەڵساون بە دروستکردنی با بڵێن بە کردنی ئیزوگامکردنی شوێنەکەیان بەبێ هیچ ڕەچاوکردنێکی هەلومەرجێکی تەندروستی کە وای کردووە ئاگرە بکرێتەوە تەشەنێ بکاتەوە کۆ ئەوە ئێستا بینن بە هیچ جۆرێک کۆنتڕۆڵ ناکرێت. باشە ئەمە شوێنی تریشی گرتووەتەوە لەولاوە؟ وەکو ئەوەی من ئاگادارم ئەم پێشەوە بینم کە تەواوی زۆر بێ لە کۆگاکان سوتاون، ئینشاڵڵا خوای گەورە قەرەبووی هەموو لایەک بکات. زیانی بەر نەکەوتووە وەکو جەسەدی؟ زیانی گادی سوپاس بۆ خوای گەورە زیانی گیانی نەبووە، ئینشاڵڵا زیانی مادیەکەش خوای گەورە قەرەبووی هەموو لایەک بکاتەوە. زۆر سوپاس. بەڵێ ئەوەی کە ئەیبینن ئاگرەکە تا ئێستا بەردەوامی هەیە، ئەمە خاوەنی یەکێ بوو لە کۆگاکان کە وەکو باسێکە کە مەوادی ئەوەلی تێدایە ناو کۆگاکە، ئەگەر هاوکارم وێنەکان بگوێزێتەوە ئاگرەکە تا بێت تەشەنێ دەسێنێت. تیمەکانی بەرگری شارستانی سەرقاڵی کۆنترۆڵکردنی ئاگرەکەن، بەڵام ئاگرەکە تا بێت تەشەنە دەسێنێت. سەرەتا ئەمە لە کۆگایەکی ئاو کەوتووەتەوە، بەڵام ئەوەی کە هەیە زیاتر تەشەنەی سەندووە، ئەو کۆگای دیکەی تەنیشتی سووتان و دوو دوکانی دیکەشی لە دواوە سووتاندووە. لە ئێستادا بەردەوام ئەو کۆمپانیانەی لە دەوروبەری ئاگرەکان هەوڵ ئەیەن کە زیاتر زیانەکان ڕابگرن، بەڵام لە ئێستادا ئاگرەکە وەک دەبینرێت زیاتر تەشەنە دەسێنێت. ئەگە هاوکار مێنەکان گوێزێتەوە ئاگرەکە بەردەوام تەشەنە دەسێنێ. ئەوەی کە بینرێت دوو کۆگا تا ئێستا سووتاوە، وەگەی کە باسیش دەکرێت دوو دوکانی دیکەش سووتاوە و تەشەنە سەندنەکەشی بەردەوامە، بەڵام ئەوەی کە هەیە تا ئێستا زیانی گیانی نەبووە بەهۆی ئاگرەکەوە، بۆیە زیانەکان تەنها مادین.